خۆلەکە تەپاپی لەژێر درۆژمێ شۆرەشە گولانێ لێ گوندێ سرێچکە لێ دەشتە نەینەوە بدومە هیکات بێبەشداریە ٣٧ تیمێن دەبەرێ ژە پێکاتێن جودا جودا ئەف خۆلە هاتەبوو بەکرن ژەلایە نەویسینگەها لالش بنکەندی بۆ بەهەفکاریە ناوەندە لاوێن خەتارێ و ڕێکخراوە پارتی دیموکراتی کوردستان لێ گوندێ ناپاتی بەرپرسێ نویسینگەها لالش بنکەندی چاوانیە بڕێڤە چۆنە ڤێ خۆلێ بۆمە داد دیارکردن ئیرۆ ڕۆژە دمەییکە خۆلە تەپاپیە یاب ناوێ شۆڕەشە گولان گوندێ سرێچکە ئەف خۆلە هات بە دانان بەری هەیڤەکە ناڤێنە ٣٧ فەریقێن تیمێن دەڤەرێدا هەمی پێکهاتە و ئیرۆ ڕۆژە دمەییکە ناڤێنە تیمێ سرێچکە و فەریقێ شوێرجە ئەف خۆلە هات بە دانان هەفکاری شلای نویسینگە هەلالش بنکەندیڤە هەفکاری دیگەل ڕێکخراوە سرێچکە پارتی دیموکراتی کوردستان و دیگەل ناڤەندە لاوان یا خەتارێ و ئامادەبوونە ئیرۆ تودبینی بەرپرسێ لیژنە نەفشە خەتارێ گەل دەستگێن ئەمنی ئەڤێ خۆلێ پتر ژێماوێ هەیڤەکێ ڤەکێشە و یاریە دومەهیێ بناڤبەرە تیمە گوندێ سرێچکە کۆ بناڤێ تیمە تانکی بوو تیمە شوێرج بدومەهی کات لە ئەنجامدا تیمە گوندێ سرێچکە چیە سەرکەفتنێ بدەستخۆ ڤەبینت بدوو گۆڵان بەرامبەر ئێک گۆڵێ سوپاسیا ئەرکەسەکە حاضر لێرە بکەین و گەرەک مەمنون بۆ جمهوری بۆ گوندە سرێچکە بۆ کاک خێری خودانی مەلعەبێ ئەفلعبە ناڤەرە سرێچکە و شوێرشدا بۆم گەشتینە نیهایەم هەردوو فەرق ما سرێچکە دەستخۆڤەینە خودێ گەلەک گرنگم بۆ جێلە ڕیاضە و جێل خاسەتا یعنی گەلەک حەش ڕیاضە بکەن بەڵاتێن جودا جودا بەسەر سەرکەفتیان داهاتنە دابەشکرن بە ئامادەبوونە کەسایەتی و ڕیسپیێن دەڤەرێ مەرەم ژێڤەکردنە ڤێ خۆلێ بەهێزکردنە ئاستێ وەرزشی بوو لە دەڤەرێ بگشتی مەرەما خۆتکردنە گیانێ وەرزشی لێدەڤەرێ بنگەهێ لالش بنگەندی بەفەر و گرنگزانی خۆلەکە تەپاپێ لە ڤی سنووری بێتە ڤەکرن ڕەزوان غازی سەما تیڤی گوندێ سرێچکە